دبی لو بارو بیر بکینوا بووی احتیاط من به همو تاککانی کرد هیا همو من دبی دست بدینی بو نیو کرنوی او فرهنگو او آودان کرنوی کردستان ایمه دمانوی کردستانیک بنا بکینوا لداهاتو دا ولنمانی کماری اسلامی ایران دا کچی دی که کری کرد مجبور نبی بو بدست هنانی مافی نتوایتی خوی بو مافه سرطایی رواکانی خوی دست بدا تچکو پچه تشاخ ولی حالتی چی وادا هیچ هیز اگنامینه کدجی او پیش مرگیا بیتو خبات بکا ایم اگل را بردو دا بدستی خو منو با پیلانی رژیم دیکتاتور کن لپیوندی دگل دابو نریتو کلتورو بهاو ارزشکانی کردواری دا خرابه من کردوا لده هاتو دا دبی اوی جبران کنوا ایما زورتر لباتی وی که خو من برابر دو گریب دین لفکری تولا و کتولا کرنوا دا بین دبی لفکری دا هاتو دا بین چون کردستان بنا بکینوا چه سیاست و روش و حلسو کوتیک لگل یکتر بکین بووی که او میجو رشی که رژیم دیکتاتورکان و یک لوان کماری اسلامی بومی نوسی و توا خومانی لیدر باز بکین حزب دموکراتی کردستانی ایران لپیواندی دگل او مسئله دا دست بو تاکتا چی گلی کرد راده چیشه ایمه پیمان وای که ایسا ایمه دتوانین ببین سرمشقیک نمونهیک لمنطقه دا با لیبوردن با لیکتر خوشبون با سینک فراوانی بویا امن لو فرصتا کلگ ورده گرم که ایتمینان بدم با گلی کرد که حزب دموکراتی کردستان ایران لهیچ شرایط یک دا لفکری تولا و کتولا کرنو دا نابه بلکو حزب دموکرات همو گلی کرد به همو تاکەکانی و به کرد حساب دکا و پیمان وایا همو کردیک هستو سوزی کردائیتی لدرونی دایا ایمه دمانه او هستو سوز درونیه میدانی پیبدین پروردهی بکین بوی که بیت خزمتی گلی کرد چی دی که هیزو توانه ایمه کرد لپینا و ویرانی و کشتار و دوبرشی و قین لدلی بکار نیا ایمه لو رگای وول لو میدانه ده هنگاو دنین بوی اطمینان دادم که همو کس لدوحاتوی کردستان ده لجر سایه حکومت یک ده که کرد بخوی پیچی دینه لامن و امان داده بیه کس لفکری تولا کرنو دانه بیه بوی پیویسته همو من لسر راو بخو من ده بچینه و بوی ده بی همو من دوباره حلکان من تکرار نکینه و لپیناو او داهاتویه دا که به داهاتوی چی گش و لپیناوی بختوری گلی کرده دی بینم به وظیفه همو خلچی وشیاری کردی دا زانم که لپیواندی دگل او مسئله دا خوشکو براکانیان یارمتید بدن کومه جام بکن رینوین یام بکن که دوچاری اشتباه نبن لو میدانه دا ارکو وظیفه کسایتی آینی کانی نشتمان پرور که لو ماوی دا فریوی رژیمی کماری اسلامی ایران نخوردو بخوشی و لکردستان ایران دا یک جار زورن لباری آینی و خلق وشیار بکنوا وشیاری بکنوا که لإسلام دا لآین دا لدموکراسی دا مسئلی تولا کرنوا شتی چی جایز نیا بلکه هموی اوانه توصیه دکن به لیبوردهی به تحملی یکتر و حلسو کوتی متمدنانه و شهرستانیانه لگل یکتری گنجکان من که زوریان ایم آگادارین لگل بیرو بوچون و حلسو کوتی هندک لباب و براکانیان موافق نبونه یارمتی فکریان بدن لباتی وی که بایکوتی هم کن لباتی وی که بیان بغزینن یارمتی فکری هم کن قصه هم لگل بکن متوجهی او مسئله هم کن که زمانی و هاتوه ایمش وکو گلی کرد دبی پی بنین قناغی چنوه
لجیانی خۆمان. ئێمە ناتوانین بەختەوەری بەدەست بێنین، ناتوانین متمانە لە وڵاتێکی خۆماندا بەدەست بێنین تاکو دەگەڵ یەکتری دڵمان پاک نەبێتەوە. ڕووناک بیرانی گەری کورد لەو پەیوەندیدا وەزیفەی کورسیان لەسەرشانە. دەبێت لە پەیوەندی لەگەڵ ئەو مەسلەیەدا هەوڵی زۆر بدەن، کاری زۆر بکەن بۆەوەی کە ئێمە بەرەبەرەکە لە ڕووخانی کۆماری ئیسلامی ئێران نزیک دەبینەوە دڵەکانمان لە یەک پاک بێتەوە. بە باوەشی ئاوەڵاو یەکتر دەباوەش بگرین و هەموو دەست بدەینە دەستی یەک بۆ ئاوەدانکردنەوەی کوردستان، بۆ بەختەوەری ئەو میلەتەمان کە شایستەیەتی بەختەوەر بێ، بۆ خۆشبەختی میلەتێک کە ساڵهای ساڵ لەژێر پیلانی ڕژیمە دیکتاتۆرەکان و مهمتر لە هەموو ڕژیمی کۆماری ئیسلامی ئێران چەوساوەتەوە، بەلاڕێدا براوە، فری و دراوە. ئێمە دەبێ جوبرانی ئەو خەسارەت و زەرەرانە بکەین کە لە ڕابردوودا و خەڵکەکەمان کەوتووە و ئەوەش کاری هەمومانە، هەمومان دەبی دەست بدەینێ. ئەمن هیوادارم لە داهاتوودا هەمومان پێکەوە هەنگاو بنین بۆ کوردستانێکی کە هەمومان ئارەزوومان هەیە، بەڵام ئێستا لە ئێستاوە دەبی هەنگاوی بۆ هەڵگرین و زەمینە و فەزای کوردستانێکی ئەو تۆ کە ئارەزوومانە پێکی بینین. و من ئەو توانایە و ئەو هێزە و ئەو ڕووناکبیری و تێگەیشتنە لە یەکێکی میلەتی کوردا دەبینم، بۆیە داوا دەکەم هەمومان پێکەوە دەست بدەینێ و خۆمان لە وەزعیەتێکی کە بۆیان پێکهێناوین ڕزگار بکەین و بەرەو ئایندەیەکی ڕوون حەرەکەت بکەین. لە پێناو ئەو ئایندەدا ئێمە زۆر گەشت بینین و پێما وابێ کە بە تەجربە وەرگتن هەمومان لە ڕابردوویە کە بۆ خۆمان تێیدا بووین لە کوردستانی ئێران، لە ڕابردوویە کە نەتەوەی کورد لە بەشەکانی دیکەی کوردستان تێیدا بووە، لە خاڵە لاواز و بەهێزەکان شت فێربین و بە فێربوون لەو ڕابردوویە ڕێگای داهاتوومان ڕووناک بکەینەوە و هەنگاو بەرەو پێش بنین. لەو پەیوەندیدا ئارەزووی سەرکەوتن و سلامەتی و خۆشبەختی بۆ هەموو ئێوە ئازیزان دەکەم. زۆر سپاس لە هەموو ئێوە خۆشەویستان کە لەو ماوەیەدا جۆتان لەقسە.